اللهم ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك وصلى الله وسلم على خاتم الأنبياء والمرسلين وحبيب رب العالمين محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين جارێک کە خۆشحاڵم لە خزمەت ئەم دەموچاوە موبارەکانە، لە خزمەت ئەو مامۆستا خۆشەویستانە کە مامۆستای منن، بە بێ حوڕمەتیم لێ لەسەر حیساب نەکەن کە لە خزمەتیان دانیشم و قسە نەکەم، چونکە من هی ئەوەی نیمە لە مەیدانی وان قسان بکەم، بەڵام ئەوە ئیجازەی وانە و تەکلیفی ئەوانە. ئازیزانم خوای گەورە لە قورئانی پیرۆز لە شەش جێیان باسی لعلکم تتقون ئەکا، لعلکم تتقون، یەک لەوانە باسی ڕۆژی ئەکە لە ئایەتی 183 سوڕەتی البقرە بەس پێشەنگی لە ئایەتی 21 سوڕەتی البقرە باسەکە پێنج چاریان لەوان لعلکم تتقونانە لە سوڕەتی بەقەرەنا یەکیان یەکەم ئایەت کە باسی لعلکم تتقون کە فەرمی یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون یەکەم شت کە ئینسان پێ فێری تەقوا ببی و تەقوای پەیدا ببی و وای لێ بێتێ خۆ بپارێزی لە گوناهان عیبادەت کردنە هەر کەسێک زۆر عیبادەتی بکا لە خیلالی زۆر عیبادەت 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 هەتا نەتیجەکە وەی لێ دێت خۆ پارێزی لە گوناهان وای لێ دێت تەقوای پەیدا بی تەقوا چییە؟ ئیمامی عومەر رضی اللە عنه لەسەر ئەو هەموو عیلم و عیرفانەی خۆی پرسیاری لە ئوبەی کوڕی کەعب کرد ئوبەی لەبەرێ سەحابەشی زۆر عاقڵ و پێغەمبەر صلی اللە علیه و سلم زۆر خۆشی دەویست وەختی خۆش جوولەکە بوو بۆ مسلمان لێی پرسی ئوبەی باشە تەقوا چییە فەرمووی عومەر رضی اللە عنه فەرمی ئەتوو بەناو شوێنێکی داچووی دڕکی لێبن ستری لێبن گوتیان فەرمی بەڵێ فەرمی چۆن خۆتە پارێزی یعنی ها بە هەشیاری پێ خۆت دادەنەی لۆی دڕکت لە پێڕانەچن تەقوا ئەوەیە ئینسان بگەتە ئەو حاڵەتەی بەناو گوناهاندا بڕوا پێ لە گوناهان نەنێ تووشی گوناهان نەبی ئینسان یەکەم هەنگاو لۆ ئەوەی بگەتە ئەو حاڵەتەی تەقوای لۆ دروست ببی دەبی عیبادەتەکی جوانی خوای گەورە بکە هەندە کەس بالعکس وا تێدەگە دەڵێ نا دەبی تەقوای هەبی لۆی تووشی گوناحان نەبی وانە دەبی ئینسان زۆر عیبادەتی بکە لۆیە ئەهلی تەسەوف خوا لێیان ڕازی بی مامی غەزالی 505 هجری کە وەفاتی کردیە ئەفەرمێ لە المنقذ من الضلال دەڵێ دەیدەنی من وایە هەر شتێک بی ئەمن زۆر لێ پێچمەوە هەر شتێکم دیدبی لە منداری ڕا یعنی لە دوی نەبوویمە مەسەلەن مەنهەجی عقل مەنهەجی ئیحساس مەنهەجی ئیدراک مە ئەو مەنهەجانە دەری مەنهەجی ئەهلی تەسەوفم لۆی زۆر بەدڵ بوو دەرێ وایان لێ یعنی کەسەکەی هەن عیبادەتی پێ دەکەن هەن عیبادەتی پێ دەکەن هەتا وەی لێ دێ ئیلهامی لە لای خوای گەورە لۆ بێ ئاگاداری بکەتەوە لە گوناهان مەسەلەن کە دەیوێ شتەکی بکا چونکە هەر نێزیکە بی تۆ بە عیبادەت و زیکری لە خوای گەورە زوو ئاگادارەکرێتەوە ئەگەتە دەرەجەی ئەولیا و پیاو ساڵح و ئیماندار و خۆشەویستان زوو ئینزارەکێ درێتێ لە لای خوای گەورە پێڵێ ئەو ئیشەی نەکەی سبەی نەچێ و سەفەرێ نەچێ و مەجلیسەی شتەک لە ناو دڵی هەست پێ دەکرد دەرێ لۆیە مەنهەجی ئەهلی تەسەوف مەڵبژار ئەگەنا ئیبن ڕوشد لە کتێبی مەناهج الاستدلال کە باسی ئەوەی دەکا هەر هەر من هەر مەذهبەک و یعنی ئیستیدلالی بە شتێکی کردیا دڵی ئیستیدلالی ئەهلی تەسەوف ئیستیدلالێکی حەقیقی نییە یعنی هەندێک بەس قورئانی تطبیق ئەوەی ئاەتی قورئاەتی قورئانی و حەدیثی پێغەمبەری نەبی صلی الله علیه وسلم ئیش پێ ناکەن هەندێکیان ئەوانە پێیان دەرین مەذهبی ئەحمەد بن حەنبەل و ڕەحمەتی خوایان لێبی مەذهەبی فقه هەندێکیان وەکو شێخی ئەشعەری و هەندێکیان وەکو موعتەزیلەکان بەس مەنهەجی عەقڵ بە عەقڵی خۆشتی چاک و خراپ لێکەکەنەوە هەندێکیان نا بە عەقڵ و نەقل وەکی ئەشاعیڕەکان دەرێک کە هاتمە سە مەنهەجی ئەهلی تەسەوف لۆیە زۆرم پێ خۆش بوو چونکو زۆر عیبادەت و ذکری بە کەسەکەیەکەن هەتا وەی لێ بێت ئیلهاماتی لۆ بێ هەندێک جاش ئیعتیماد دەتەسە ئیلهاماتا بینی خۆ خوای گەورە جا خۆشەویستان کە بەشەر زۆر عیبادەتی کرد ئاگادارەکرێتەوە لە شتی غەڵەت ئێستا لەو ڕەمەزانەیدا تەماشەی خۆت کە وەکی پێش ڕەمەزانێ نی دوای ڕەمەزانیش زۆر زۆری باشە بی سەبەب چیە سەبەب شەیاتین زۆر تەدەخولت ناکەن مەڕەدەی شەیاتین بەستراونەتەوە ئەتوو کە ئیشەکەی لە بۆ خوای گەورە جل جلاله هەست بە مەعیەتی خوایەکە هەست بە مەعونەتی خوای گەورە هەست بە یارمەتی خوای گەورەکە جل جلاله ئەوجا ئەوە یەکەم لعلکم تتقون دووەم لعلکم تتقون کە لە قورئانی هاتیە خوای گەورە لە ئایەتی 163 ئەفەرمێ وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون يعني ئەگەر عیبادەت شو کرد هەشیار بن لە قورئان و سوننەت لانەدەن دەست بۆ قورئانەوە بگرن چۆن بە پێغەمبەر موسا و بە بە بەنو ئیسرائیلیان گوت دەست بە کتێبی خۆتانە بگرن بە تەوراتەوە بگرن ئێوەش هەر عیبادەتەشەکەن هەشیار بن لانەدەن یعنی شتی لە خۆ لە دینی زیاد مەکان شتی لێ کەم مەکان پێویست ناکە شتی بە عەقلی خۆ بینە ناو دینی دینی خوای رب العالمین چۆنە لێی لانەدەن چونکو شەرتی عیبادەتی ئەوێ ئینسان یەکەم لۆ خوای بکە جل جلاله دووهەمینیان. لۆ خوای گەورە یەکەم لۆ خوای گەورە دووهەمینیان بە گوێرەی شەریعەتی خوای بی چونکە لەوانەیە کەسێک زۆر عیبادەتی بکە بەس لەسەر ڕێی شەریعەت نەبی کەواتە ئەو خوای گەورە لێ قبوڵ ناکە ئەوجا سێمین ئایەت لە ئایەتی 183 سورەتی البقرە فەرمێ یا ایها الذین آمنوا اتقوا یا یا ایها الذین آمنوا كتب عليكم الصيام ئا ئەو ڕۆژێم لەسەر ئەنگۆ واجب کردێ كما كتب على الذين من قبلكم پێش ئێوەش لەسەر ئەقوامی ڕابردوو ئومەمی ڕابردوو واجبم کردبوو لعلكم تتقون بەشکم لعل لە بۆ تەڕەجی شتی مەحبوبە یعنی بەشکم بەشکم فێرە تەقوا بن بەس معلوم فێرە تەقواشە بن لەو ڕۆژیەی مامۆستای شەعراوی محەممەد متولی شەعراوی لە تەفسیری خۆی دەڵێ دەرێ ئەو یا أيها الذين آمنوا انە هەر لە قورئانتان دی گوێی خۆی لۆ نەرم کەن چونکە بەو پەڕی ڕەحم و بەزەیەوە خوای گەورە بانگتان دەکا ئەوە شتێکی بەینی خۆمانە بەس بەو ئیماندارانە وەچی یا أيها الناس نییە وەچی یا أيها النبي نییە تایبەت بە پێغەمبەری صلی الله علیه و سلم یا أيها الناس نییە لە بۆ هەموو خەڵکی بی تشبیه نەبی ولله المثل الأعلى نمونەی گەورە لۆ خوای گەورە دەگوترێ باوکەشی زۆر دڵسۆز بە ئەولادی نەخۆ برێ کوڕەکانم کچەکانم بە منداڵەکان برێ پێتان دەرێم شتێکی بینی خۆمان ئەوها بکەن ئەوها بکەن ئەوها بکەن کە فەرمووی یا أيها الذين آمنوا بەو پەڕی بەزەیەوە ئەفەرمێ كتب عليكم الصيام ئیماندارینە ئەو ڕۆژیم لە سەرنگ واجب کردێ ساڵێ ڕۆ ساڵێ مانگەچی یاخود 29 ڕۆژەیان یعنی ئەو ئەو چەند ڕۆژانە ئەو مانگەم لە سەرنگ واجب کردیا لۆ ئەوەی تەقواتان پەیدا بی چونکە ئەگەر تەقواتان پەیدا بوو لە دەرەجەی لە دەرەجەی ئیسلام ئەچنە دەرەجەی ئیمان و ئەچن دەرەجەی ئەتقیا و ئەگەنە ئەو دەرەجەی کە خۆشەویست بن لەکن خوای گەورە جل جلاله خوای گەورەش ئێوەی خۆشەوێ با پێتان برێم زۆر درم بۆ حەدیثی پێغەمبەری خۆشە صلی الله علیه وسلم نەبین نەنگۆ 150 کەس هاتینی لێرە دانیشتینە شتێکی کەمتان کردیە پێغەمبەرە فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە ماڵی دەداتە هەر کەسێکی خۆشی بوو یان خۆشی نەوێ بەڵام ئیمانێ نادەتە کەسێکی کە خۆشی نەوێ ولا يعطي الإيمان إلا لمن يحب الله سبحانه وتعالى ئیمانێ نادەتە کەسێکی کە خۆشی نەوێ بزانن مژدەتان لێبی اللە تعالی ئەنگۆ خۆش دەوێ لەناو خۆشەویستاش ئەنگۆ زۆر خاصن چونکە لەگە جەمعەکی موسڵمان هاتوونەتە ئێرە لە پێناو خوای رب العالمین ئەزانم نەفسی نەفسینگۆ بەنگۆی گوت کوڕە دەمەچوو کوڕە دە بەسە کوڕە وەڵە چی پێوە نایێ کوڕە لە خۆماندی دەکەی نا قەت بێ بێ ئومێد نەبن لەو شتانە لە هەر جێیەکی جەمعی موسڵمانان ئیشی بەنگۆ بوو لە هەر جێیەکی بە هەر نوعەکی بوو بڕۆن مادام شەرعیە نەکەن پشتی موسڵمانان بەربدەن نەکەن پشتی تەقواداران بەربدەن نەکەن پشتی سادقین بەربدەن لە دوو هەنجش ئاەتە چیری کە خوای گەورە فەرمێ وەختی باسی کرد ئەفەرمێ كتب عليكم القصاص ئەو تۆڵە لێکردنەوەش لە شەریعەتی خوای گەورە فەرمی دامنایە لە ئاخیرە فەرمی لعلکم تتقون قبولی قیساسشتان بی ئەگە خوا نەخواستە کەسە چینگۆ ئێکی کوشت قبولتان بی بکوژرێتەوە لعلکم تتقون فێرە تەقوا دەبن دوایە دیسا دەگەڕێتەوە سەرەوەی لە ئایەتی 153 سورەتی ئەنعام فەرمێ وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون ئەفەرمێ لەسەر ڕێی ڕاست بڕۆن لە ڕای خوای لەسەر ڕێی خۆتان ڕێی خوای خۆتان ڕێی پێغەمبەران و ئەنبیا و ئەو پیاوە چاکانە بەرنەدەن لۆ ئەوەی لەسەر ڕێی تەقواداران بن لە ئاخری دیسا گەڕێتەوە فەرمێ واذكروا ما فيه لعلكم تتقون دەست بە کتابی خوای گەورە بگرن دووبارەیەکەت ئەو شەش جارانە لعلكم تتقون هاتیە لۆ لە ئاخری دیسا خوای گەورە باسی لعلكم تتقون کرد کە دەست بە کتابی وەرگرین یەکەم ئەگەر لۆ هەندێ بی لۆی لەسەر شەریعەت لانەدەین ئی دووەم ئەفەرمێ لەسەر ئەو شەریعەتەی لەسەر ئەو کتێبەی بمینن لەبەر ئەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕۆژێکی بە شەدادی کوڕی ئەوسی فەرمووی یا شەداد جێ بدەن ئەو حەدیثەی سبحان اللە دەرێ ئەو ڕوکەیە فەرمووی اذا رأيت الناس اكتنزوا ئەگە دیتت عالم زێڕ و زیو یەکڕی الذهب والفضة عالم چوو قال بە زێڕا بکڕە و قال بە زیوان بکڕە لە دوبەی بە هەندێ و لێرە بە 31 وەرەقەیە لەوێ بە 15 دەفتەریە و لێرە بە 15 و نیوە ئەگە دیتت ئەوانیان کرد دەرێی پێغەمبەر صلی الله علیه وسلم لە 2026 ژیایە بە قوربانی بین بە دایک و باوکەوە فەرمووی وەرە ئەمن شتەکت پێرێم ئەتو ئەو دوعای لە خۆ خەزن کە ئەنگوش ئەو دوعای خەزن کەن پێویست ناکە قال بە زێڕ و زیوا بکڕن پێویست ناکە پارە بکەینە دۆلار نەکو دۆلار بشتێ بکەینە دینار نەکو دینار بشتێ بکەینە باقەنە ئەوەی چی تورکی بکەین نەکو تورکی بشتێ بکەینە تۆ نە ئەوانە نەکەن فەرمی بڕێ اللهم إني أسألك الثبات في الأمر لۆ فەرمووی ثبات فی الامر پێغەمبەر صلی اللە علیە وسلم بڵێ یاڕەبی خودا لەسەر تاعەتی ثابتم بکە چونکو زەمان زەمەنی غیر ثابتە غیرە ثابتانە زەمان زەمەنی ئەوەیە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم سنوات خداعات چەند ساڵێکی درۆزنن يكذب فيها الصادق ويصدق فيها الكاذب درۆزن بە ڕاستگۆ دادەدرێ ڕاستگۆ بە درۆزن دادەدرێ يصبح مؤمنا ويمسي كافرا سبەینێ کابرا مسلمانە هێوارێ بوویتە کافر. هێوارێ مسوڵمانە سبەینێ بوویتە کافر ئەو ساڵانە ساڵی درۆ و درۆ و دەلەسە و فرت و فێرن لۆ خۆت دوعای ثابتی بکە لەسەر ئەو عیبادەتەی بمینیەوە چونکە یەک دێ فێرت لێکا یەک دێ تووشی ڕیباتەکە یەک دێ تووشی خرابەتەکە یەک دێ تووشی ئەحزابی عەلمانیتەکە یەک دێ دەترسێنی یەک دێ الشیطان یعدکم الفقر شەیتان وەعدت پێ دەدەرێ زەکاتی بدەی فەقیر دەبی شەیتان وەعدت پێ دەدا دەڵێ هەر هەندە دەستت بردەوە بەڕکە دینارە دەبەڕکەی نامنی کوڕە شەڕە پارەی نینێ دەرێ کوڕە نەکەی کوڕە داوەتی لۆ خەڵکی نەکەی قاپە شیوەک پێشە پێشە کوڕە عادەت بوو عالەمی قاپە شیوەک لۆ یەک دێ برد ئێوارەوەشی ڕۆژیانەش کرد ئەوەش نەما جیران دەکە جیران هەر کەس شیوەکی لێ نایە ئەو ئەو چیشی لێ نا هەر کەس لە ماری خۆ دەرگەی لەسەر قەپات کە و باشە برای بەڕێز و خۆشەویستم ئەتۆ قاپە شیوە چییە یعنی کە بسم اللە کرد لە مەنزەرەیە قاپە شیوەکی گچکۆکە دانی لۆ لۆ ڕیز عایلە دەڕێ قاپە شیوەکی لۆیانە بە من فطر صائما هەر کەسێکی کەسێک لەو خواردنەی بخوا بە ڕۆژی بی هەندیوی خێرت بگاتێ باشە ئەوە لۆ لە پێش چاوی وەها گچکۆکە بووە مەسەلەکە چییە مەسەلەکە ثابت بوون نەمایە لەسەر خێر و خێرات والعزیمەتە علی الرشد دوعای بکە لەسەر حەقی لەسەر ڕشد یعنی حەق لەسەر حەقی عەزمت جەزم بی یعنی پێداگیری بکەی و فەرمی بری واسألك موجبات رحمتك یا ربی خدایە ئەو شتانەشم بە قسمەت کەی کە ڕەحمەتی تو لۆ من واجب دەبی چونکو هەندێک شت هەنە کە کردت ڕەحمەتی خوای گەورەت لە بۆ واجب دەبی و هەروەها وعزائم مغفرتك هەندێک شتی وان بە قسمەت کەی هەندێک عیبادەتی وان بە قسمەت کەی کە مەغفرەتی تو لە بۆ من واجب بی لێ خۆشبوونی تو لە بۆ من واجب ببی و هەروەها فەرمی واسألك قلبا سليما دڵەکی سەلامەتشم پێ بەخشە لەو زەمانەی کە دڵەکان ڕاگیر نین خوای گەورە ثابتمان کە یاڕەبی ولسانا ذاکرا ئەو زمانەشم زیکری تو بکە و پێش فەرمی وحسن وحسن عبادتک خوای گەورە عیبادەتێکی جوانشم پە قسمەت کە پێغمبەر نەی فەرموو صلی الله علیه وسلم ها سەلامت داو برێ بە سەحابەکەی فەرموو خۆشم ئەوەی لەبەر خوای گەورە هەر کە سەلامت داو برێ اللهم اعني على ذکرک وشکرک وحسن عبادتک خوایە عیبادەتێکی جوانشن بە قسمەت کە دیقەت بدەی زەلام دەگە تو لە مەجلیسێ دانیشتیە لە ئەوەلی مەجلیسێ هەتا ئاخیری زمانی ناجولێ دەرێ سکۆتینی بە لێوانوێ کورە باشە لۆ زیکرشی ناکەی کورە باشە لۆ ناری لا اله الا الله وحده لا شريك له کورە سبحان الله العظیم سبحان الله وبحمده كلمتان خفيفتان على اللسان ثقيلتان على الميزان حبيبتان الى الرحمن سبحان الله العظیم سبحان الله وبحمده بۆ نایلی نای لۆ سەڵاتان لێ نادەی خۆ سەڵەوات یەکە لەو زیکرانەی کەوا ئاگات لە خۆ بی ئاگات لە خۆ نەبی سەڵەواتی لێ دەی سەڵەواتەکە لەکن خوای گەورە قبوڵە اللهم صل على محمد وعلى آل محمد ئەوە خوا تەوفیقی نەدا لۆیە ئەمن زۆر لەو ئاەتی سوورەت کەهفە ترسم علەما ناویە لێنا القاسمە یعنی پشتچن ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا بەجێ کەسەی نەکەی ئەی پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم ئەوەی ئەمە غافلن کردە لە زیکر خۆ نامانەوێ ناوی مەبینی خوای گەورە ئەو زاڵمانەی غافل کردینە لە خۆی نایەوێ ناویشی بینن ئەسڵەن نایەوێ ئەسڵەن نایەوێ باسیشی باسی خوای گەورەش بکەن ئەوە کارەساتە خوای گەورە ئەتوی غافل کردبی نەیەوێ باسی بکەی بەڵام ئەگەر خودای گەورە بیەوێ باسی بکەی زیکرت دینتە سەر زمانی لێ پێغەمبەر فەرمووی صلی الله علیه وسلم دوای هەموو نوێژان دوعا بکەن کە خوای گەورە زمانتان بە زمانەکی ذاکر بی و تەڕ بی بە زیکری خوای گەورە دوای فەرمووی واسألك من خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم إنك أنت علام الغيوب فەرمووی یا ربی خدایە ئەمن نزام داوای هەموو شت لێکەم بەڵام هەرچی چاکە بە قسمەتم کەی هەرچی خراپە لێم دوور کەی ئەتو علام الغیوبی وەچی ئەو دوعای کە فەرمێ ئەرجا دوعا گەورەترین دوعا لە قورئانێ کە بە من 48 حرفە ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار 480 خێرشت لۆ نووسرێ ئەگەر لە ڕەمەزانی بی هەتا 480 هەزاریش و و زیاتریش دەڕوا و خوای گەورەش لە بۆتان زیاد دەکا هەر دایم برێن ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا ربی خوا ڕۆژی مانگی ڕەمەزان لە هەموو لایەکی قبوڵ کە یا ربی خودا ئەو شەڕی بە مەسلحەتی ئیسلام تەواو بکەی خوایە مسلمانان پێ بە عیزەت بکەی یا ربی خدایە ئەو ناخۆشە لەسەر مسلمانانی غەزە سودان ئەی غۆر لە هەموو جیان ناخۆشی لەسەر مسلمانان لا بدەی و لەسەر مسلمانانی هەر جێیەکی ژێردەستەن عولەمایانی ئیسلام لە هەر شوێنێکی لە سزنی زاڵمەکانن رب العالمین بە عەزەمەت و گەورەی خۆت لەو ڕەمەزانە و لە نەتیجەی ئەو شەڕە دەریان بینی و هەروا بگەڕێنەوە سەر مینبەرەکانیان وصلی الله علی سیدنا محمد والحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة الله وبرکاته.